سلاو بینرانی عزیزی تلویزیونی کومەڵام کاتتان باش و سڵاوێکی گەرمتان پێشکەش. من مهدی لەگەڵ هاوڕێیانی هاوکارم لە خزمەتاندام بۆ پێشکەشکردنی ئەڵقەیەکی دیکە لە بەرنامەی ڕوانگە. ئازیزان، هەروەکو ئاگادارن 31 جوازەردان ڕۆژی پێشمەرگەی کۆمەڵە بەڕێوەیە. لە بەرنامەی هەفتەیەماندا هاوڕێ بارزان حەسەنپور ئەندامی کومیتەی ناوەندی کۆمەڵەمان داوەت کردووە تا سەبارەت بە ئەو ڕۆژە پیرۆزە چەند پرسیارێکی لەگەڵ بخەینە ڕوو و چەند تەوزیحێکی لێداوا بکەین. کاک بارزان، سەرەتا بە خێراتەت پێڵێم و زۆر سوپاس کە داوەتی ئێمەت قەبوڵ کردووە. زۆر سوپاس بۆ ئێوە و هاوڕێیانتان ماندوونەبینتان پێدەڵێم. نیژ لەو فرسەتەدا ڕێز و سڵاوی خۆم دەنێرم بۆ هەموو هاوڕێیانی جوان بەخت کردی ڕێبازی ئازادی و سۆسیالیزم، بۆ هەموو هاوڕێیانی لە ڕێزی پێشمەرگەکانی کۆمەڵی داهیجانیان بەخت کردووە، و هەروەها سڵاو و ڕێزم هەیە بۆ خانەوادە سەربەرزەکانیان کە بە تەحەملی زەحمەت و زیانێک کە لە شۆڕشی کوردستاندا بەسەر شانیان هاتووە، هەموو ورە دەدەن بە هەموو شۆڕشگەرانی کوردستان و لەجێ خۆیان ڕاوەستاون و سەربەرزن. هەروەها ڕێز و سڵاوم هەیە بۆ هەموو ئەو ئینسانە شۆڕشگەرانەی کە لە زیندانەکانی جمهوری ئیسلامیدا لە پێناو بیر و باوەڕی خۆیاندا لەژێر شکنجەدا بەشێک لە بەدەنگی خۆیان لەدەستداوە، بەشێک لە وجودی خۆیان لەدەستداوە، و ئێستاکانە سەربەرزانە ئیدامە بمبارزی خۆیان دەدەن. زۆر سپاس. کاک بارزان، با من پرسیاری خۆم سەرەتا ئەلێرەوە دەست پێیەکەم. ئەسڵەن زەرورەتی پێکهاتنی هێزی پێشمەرگەی کۆمەڵە لە چێوە سەرچاوەیە گرت و چۆن بوو کۆمەڵە تەسمیمی گرت کە هێزێکی چەکدار بنی هێزی پێشمەرگەی کۆمەڵە سازمان بدات؟ ئەوە بە بڕای من دەگەڕێتەوە بەوەی کە ئێمە هەندێک بچینە ناو ئەو شرایط و وەزعیەتەی کە ئەو ئیتفاقە تێیدا ڕوویدا، کە هێزی پێشمەرگەی کۆمەڵە تێیدا لەدایک بوو. هەروەک خۆ ئاگاداری کە حکوومەتی شاهنشاهی لە ئێران لە ئەسەری قیامێکدا ڕووخا. لە پرۆسەی ئەو قیامەدا خەڵک لە هەر بابەتێکەوە خۆیان ئامادە کردبوو بۆ مبارزەیەکی بێ ئەمان دەگەڵ ئەو ڕژیمە، و هەروەها تەوەقوع و داخوازیان هەبوو بۆ داهاتوی خۆیان و بۆ دوا ڕۆژی نەمانی جمهوری ئیسلامی. لەم پرۆسەیەدا کە پێی بڵێن پرۆسەی ڕووخانی جمهوری ئیسلامی و شکلگیری قیام، خەڵک ئامادەیەکی زۆریان پەیدا کردبوو، و وەختێک قیام سەرکەوتوانە بە سەرنجام گەیشت، بەشێکی زۆر لە خەڵکی ئێران و بەتایبەتی خەڵکی کوردستان چەک و سلاحی هەموو مەراکزە دەوڵەتیەکانیان وەدەست کەوت. خەڵک بە دەرەجاتێک مسەلەح بوو. مەعلوم بوو ئەو چەک و سلاحی ڕایان گرتووە بۆ فرۆشتن و بۆ ئیستیفادەیەکی شەخسی نیە زیاتر، بەشێکی کەمی موچینەوە بێ. بەشە زۆرەکەی ئەو چەک و سلاحی ڕای خۆی ڕاگرت بوو ئەو داخوازی و مەتالباتەی کە لە توولی ئەو قیامەدا بۆ خۆیان مەترەحیان دەکرد و بە شوێنیەوە بنوەدی بێنن، پێیان وا بوو شەکیان هەبوو لەوەی جمهوری ئیسلامی ئەو دەرخواستانیان جێبەجێ بکا و دواب بە داخوازیانیان بداتەوە. ئەمە بەشێک بوو کە زمینەیەکی دروست کرد بۆ ئەمە. پاشان وەختێک دەوڵەتی جمهوری ئیسلامی سەرکەوت و خەڵکی کوردستانی ئەسلحەی پێ بوو، هەندێک وەزعیەتەکە ئاڵوگۆڕی بەسەرداهات، ئەقشاری جاوی کوردستان لە هەر بابەتێکەوە پێویستیان بەوە بوو لەم خەلەئەیدا کە دروست بوو ئەوان حەق و حقوقی خۆیان بێننەدی. لەناو ئەو ئەقشاری ئیجتماعیدا شکلگیری شاهیدی شکلگیری عەشایری مسەلەح بوون، شاهیدی شکلگیری مرتجعی کوردستان بووین کە هاتە مەیدان. هەر کام لەوانە دەیانەویست دەغیابی قودرەتێکی مەرکەزیدا و دەغیابی بەدوای نەمانی ڕژیمی پاشایەتیدا ئەوان ئەهدافەکانی خۆیان بێتە دی، داخوازەکانی خۆیان بێتە دی. ئەمە وەزعیەتێکی دروست کرد کە خەڵکی کرێکار و زەحمەت کێش لەو ناوەدا ئەوانیش بێدەنگ و بێتەفاوت دانەنیشتن. ئەوانیش ئیتحادی کرێکاریان دروست کرد، ئەوانیش هێزی خۆیان خەریک بوون، ڕێک دەخست یەکێتی جوتیارانی ناو بوو. ئەو کاتە لە کوردستان ئەوانە دروست بوون لە منتقەیەکی زۆر، لە مەریوان، لە دیواندەرا، لە منتقەی بووەکان، لە منتقەی سۆما و برادۆست، لە منتقەی سەردەشت، لە زۆر ئەودیانە ئەو ئیتحادیانە دروست بوون بۆ دیفاع لە حەق و حقوقێکی کە ئەو خەڵکی زەحمەت کێشە لە قیامدا وەک مەتالبات بووی و دوای کەوت بوو. لە بەشێکیش لەو شوێنانە کە ئەم حەرەکەتانە هەبوون،
اقدام کرا بە مسادری زەوی وزاری ئەو گەورە مالیکانی کە زەوی وزاریان بوو. ئەو عشایرە کە مسلح بوون، ئەو هێز ئرتجاعیانە کە چەکدار بوون، ئەمە ئەوەی بردە مێشکی کرێکار و زەحمەتکێشی جامی ئەو ئەس جملە کۆمەڵەوە کە پێویستی بە مبارزەیەکی جددی هەیە، ئەوانە هەموو چەکدارن، پێویستی بە مبارزەیەکی چەکداری هەیە. ئەمە بەشێک بوو لەو زەرورەتەی کە دروست بوو بووەوەی کە خەڵکی کوردستان هێزێکی مسلح و چەکداری لازمە و پێویست بوو، کۆمەڵە لەم بابەتەوە و یەقدامی کرد. بەشی چکەی ئەمە دەگەڕێتەوە بۆەوەی کە گەت چاومان لێبێ بەدوای 28 مرداری 58 ڕژیمی جمهوری ئیسلامی فراخانی هجومی دا بۆ سەر کوردستان، هەموو ئەو دەستکەوتانەی لەو فرسەتەدا کە وە دەست هاتبوون دەیویست لە ئەسەری حملەیەکی نیزامیدا هەموو ئەمانە لە خەڵک وەرگرێتەوە. وەختێک ئەو فەرمانت درا، کۆمەڵەش بێرارا فەرمانیدا کە خەڵکی کوردستان مقاومەت بکەن و هێزی پێشمەرگە مقاومەت کا دەبەرابەر ئەو هجومەیدا لە پێشەوەی خەڵکی شۆڕەگێری کوردستان. ئەمە بەم دەلیلانە بوو کە بە نەزەری من کە هەم بە لحاظی سیاسیەوە و هەم بە لحاظی تەبەقاتیەوە لەدایکبوونی پێشمەرگەی کۆمەڵە زەرورەتی پەیدا کرد. شکلگیری هێزی پێشمەرگەی کۆمەڵە لەم ڕوانگانەوە بە ئیزادپشتی دیکەشی لە حاشیەدا پیادەتوانێت بێنێتەوە. منتهاز خۆسەرەکیەکانی ئەوانە بوون کە هێزی پێشمەرگەی کۆمەڵە زەرورەتی شکلگیری خۆی پەیدا کرد. کاک بارزان، خۆش لە ناخسەکاندا کەم تاکوور شارەت پێ کرد. ئێمە هێزی پێشمەرگەی کۆمەڵە وەکو باسکی چەکداری خەڵکی کرێکار و زەحمەتکێش ناوزەر دەکەین و بە واقعیش هێزی پێشمەرگەی کۆمەڵە لە توولی فعالیەتی چەندی خۆیدا ئەوەی بە ئیسپات گەیاندووە. ئێمە بۆچی ئەو ناوەمان لەسەر هێزی پێشمەرگەی کۆمەڵەدا ناوە؟ هێزی پێشمەرگەی کۆمەڵە بازووی مسەلەحی کرێکاران و زەحمەتکێشانە لە کوردستان. بە بڕوای من بەر لە هەموو شتێک بۆ چوون و ڕوانگەیەکی چینایەتی بەسەری دازاڵە. ئەویش ئەوەیە کە دەڵێ هێزی پێشمەرگەی کۆمەڵە باسکی چینی کرێکار و زەحمەتکێشی کوردستانە. یعنی لە کوردستانێکی کە ئێمە تێیدا دەژین مبارزەی چینایەتی لێیە و خەڵکی دیکە بە فکری خوانەوە هەن لە پشتبەستن بە دەوڵەتەوە یا بە عەشایرەوە یا بە ئەحزابی تایبەتی بۆ ڕژواری کوردی خۆیانەوە هێزی خوانیان هەیە. ئەوەی لەو نێوانەدا لەو نێوەدا باسکی چەکداری نێو هێزی چەکداری پێویستە ببێ چینی کرێکار و زەحمەتکێشە. لە غیابی بزووتنەوەیەکی شۆڕشجێرانە و جنبشێکی مسەلەحانەدا بۆ حزبێکی سیاسی وەک کۆمەڵە بە نەزەری من مەسئلەیەکی مهمە کە لێرەدا ئەم پێشمەرگەی خۆی هێزی خۆی وەک باسکی بە هێزی چینی کرێکار و زەحمەتکێش لە کوردستان معارفی بکە. چۆن ئەگەر ئەوە نەبێ دەبینین لە کەشمەکەشهای تەبەقاتیدا لە کوردستان لە مجموعان جیودارێکی سیاسی مبارەزاتیدا کە دەبێ ئەوەی بێبەش دەمێنێتەوە چینی کرێکار و زەحمەت کێشە. لێرەدا ئەمە هەم پەیامێکە بۆ خەڵکی کرێکار و زەحمەت کێش کە بێسەرپەنانی هەم تەشویقێکشە بۆی بخۆشیان چەکدار بن لەو دەوڕێز و سەفەدا. جگەلەوە ئێمە دەبینین لە کوردستاندا ئایا واقعان چاولەوە کەین بە قولی تۆ هێزی پێشمەرگەی کۆمەڵە لەم دەورانەدا توانیوەتی بەو وەزیفەیە ئەمەل بکاییان نا. بە بڕوای من تا ڕادەیەکی زۆر توانیوێتی هێزی پێشمەرگەی کۆمەڵە وەک ئەو شعارەی بە شوێنی وێتی و ئەو ناوەی بە شوێنی وێتی کە باسکی چەکداری کرێکار و زەحمەت کێشانە وای ئەمەل کردووە. ئێمە دەبینین هەر لە ئەو کاتەیدا کە هێزی پێشمەرگەی کۆمەڵە دەستی بە فعالیەتی خۆی کرد، ئەم وەزعیەتە لە کوردستان هەبوو عەشایر و خوردەمالیک و بۆژوازی کورد و حیزبی بۆژوازی کورد و هەر هەمووی ئەوانە بۆ مەتالبات و داخوازەکانی خوان حولیان دەدا. و ئەگەر چاولەکەین بە تایبەتی لەو مسادرەی زەوی وزارانەدا کە کرا، هێزی پێشمەرگەی کۆمەڵە زۆر بە ڕۆشنی دیفاعی لەوە کرد، وەک داخوازێکی تەبەقاتی چاوی لێ کرد، وەک ویستی بەرحەقی خوان چاوی لێ کرد. بۆ ئەمە لە زۆر جێگات دەبینین ئەم کێشمەکێشە کێشایە سەتحێکی عالیترەوە.
لذور شونان که پشتی به دولتی جمهوری اسلامی و پشتی دولتی جمهوری اسلامی پشتی ل مالک و جور مالک کانی که زیانی مصادره کتاب کرد. لی منطقه دیوان داره آماندی که کسی پیش مرگی کاملا تیداشه که ایبو و خلق ضربه تو زیانی که زوری دید. منطقه به هر حال اهدافی کهش که پیکای تراده یک چو پیشی دعایی که هیئت حاوی نفری جمهوری اسلامیش که هاتن ل دیوان داره روشته لی به خلق ماری خواند تقسیم کرد و کاملا داینا بو قبول یان کرد لو یوک باس کی چینی کری کارو رحمت کی ظاهر بو لمنطقه کانی دیکی کوردستان جګه چاومالی به هر عین یاوابو لا لا چکنی سپایرز گاری لا جنوب کوردستان هر اویک سپایرز گاری هیزک بو بدی جکری کارو رحمت کی چګدار بو و دیویز ل برجوندی بورژوازی کوردو به شکل ارتجاعی مذهبی کش استفاده دفاع کا که هیزی پیج مرګی کومل توانی لویش با واقع جوابی او نیاز بداته و کسینی کریکار هیتی بو تیکش کاندنی او هیزا لیرج لمناطقی دی که کردستان لمنطقی موکریان دیتمان لجورگ لو شونانا که او مسادره زوی زاری لیبو که کورخانه آجرپزی لیبو بلا فاصله هیزی پیش مرگی کوملا چوب پیش کریکارانی کورخانه نی اعتصاب کانیان بدجی صاحب کورکان ولعین حال دا لقل حزب دموکرات شاخ بشاخ بول سر اوا چو سر او شورا عشایره نه کچ یان کا وخت کچو بلا خو وان تابلو حزب دموکرات نه هلا وسی بو چون د حزب دموکرات خو ان معرفي کرد لیرج مبارزه چی زور گرم او گور بولم بابتانه وا که هزی پیج مرګی کومله به بروای من لوی توانی بی سلمینه تاراده چی زور ک و واقع و باس شکری کارو زحمت شي کوردستان عملی کردو بله کاک برزن همو خلقی کوردستان و همو خلقی ایران اگه دارن که هزی پیشمری کاملا هر او تعریفات و توصیفات که اولتان کرد بکرده و به اثباتی گیند و من دمی او پرسیم که وظایف یا بلین ارکن نظامی کنی هزی پیشمری کاملا لو دوری در جیه لوانه که و خود شرط پیکر دفاع لحرمت و کرامت و دفاع لازاد یکانی چینی کرکار دفاع لتشکلیان دفاع ل داوا کاری کنی انجی الان چه وظایفی که نظامی دیگه ای لبر لدستوری خود آن آب؟ برای من وظایفی اصلی هر آوان بود. وظایفی اصلی هر آوان بود نو ضرورت کشی هر مقابل او جواب دادن و با وضعیت او کپش هد. هزی پیش مرگی کاملا لأساس ده بو دفاع لمنافعی لدست کوتکانی او بزوت نوای کبدس هات بون. وظایف نظامی بعد شرشانی و بو یعنی وق بلین همیشه هزی پیش مرگی کاملا مدافعی او دست کوتانه بو کلو بزوت نوای و دست کوتون جات شبل حازی فرهنگی و شبل حازی طبقاتی و اقتصادی و شبل حازی سیاسی و که هر هموی آوانه که دین شاولی دکی لجیگای خویده لاعتبار دان به چینی کرکار و زحمت کیش لپاشک شکردن به هزی چی که به هر حال لمقابل او ازادی خوازیانه در راوسته بو لهمی اوانه ام هیزا خوی به مدافعی او دزانی و لدفاع لودا وظایف نظامی خوی تعریف دکد جگه لوا من دلم موضعه که صرفا دفاعی جنبو لزور جیش موضعی تعرضیشی بو موضوع تعرضیشی بو بمنظوری گسترشی او دستکوتانه بمنظوری و دیهنانی نیازی چی دیکه بمنظوری به هر حال گش پیدانی خواتی که رواک لکردستان هبو بوی لم بابتا و ایم چاومان لیه که بفرز دو جار لکردستان منطقه آزادکان دست بدست کردن جمهوری اسلامی در کرا و پاشان هرشی کرده و یعنی جگه لوی که لحالتی که بلین دفاعی دان نماوا تعرضشی کرد هم بو مناطق آزاد هم بو گسترش دموکراسی هم بو چوزانم شکل پیدانی یک رک خراو جماع رک خراوی جماعوری که بتوانی بخوی دفاع لخوی بکه بخوی یعنی همیشه و دائم وک لسیاستکانی کومالی داد دی بینین هزی کریکارو زحمت چش بخوی دتوانی مدافعی حقی خوی بیه همیشه لو جهتش دا
توانیویتی لە ئاموزش پێدانەوە و لە ڕچەشکێنیەوە ئەو بتوانێت ئەرکە نیزانەکانی خۆی جێبەجێ بکە. ئەو ئەرکە نیزانیانێ ئەو کات بەم شێوارە بوون کە باسکرا لەو دوو بەشە لە قسەکاندا. ئەرکی نیزانی ئێستاشی کە بە نەزەری من هەر مهمە، ئەوەیە کە بەرحاڵ هەم ئەو هێزی پێشمەرگەی کۆمەڵە و سیماکەی ڕابگرێ، ئەو ئاعتبارە حفسکە و عینی حاڵدا ئەو مراکزی تەبلیغی وەک تەلەویزیۆن و وەک نەشریات و وەک ڕادیۆی کۆمەڵە و ناوەندی کۆمەڵە و ئەو ئوردوگانی مرکزی کۆمەڵە بتوانێت بپارێزێ بۆ ئەوەی لە ئەم جنبشەدا جایگای واقعی کۆمەڵەکە بەو هەموو خەبات و زەحمەتە هاتووەتە ئێرە بە شێوەیەکی سەربەردانە بکە بۆ مەرحەلەیەکی دیکەی بزوتنەوە کۆمەڵایەتەکان کە بێگومان هەر لەو حاڵەتەدا نامێننەوە ئەو ئامادەگی حفظ بێت. کای بەرزان، پێشمەری کۆمەڵە تایبەتمەندی زۆری هەیە و ئەو تایبەتمەندیانە زۆرتر لەو بیر و باوەڕانەوە سەر چاواگرێ. کۆمونیزم کەسێک باوەڕی پێبێنێ و تەبدیلی کابەکردەوە پێشمەرگەی کۆمەڵی لێ دەردێ. ئەنی ئەو بیر و باوەڕە سونەتایەکی دروستکرۆ لە ناو جامەدا بۆ پێشمەرگەی کۆمەڵی پێ تەدایی دەبێتەوە کە ئیتر بۆ هەموو خەڵکی کوردستان ناسراوە. من دەمەوێت ئەو تایبەتمەندیانە کە پێشمەرگەی کۆمەڵی پێوە ئەناسرێتەوە ئێوە بەجۆرێک باسیان بکەن. ئەو پرسیارە وها باشترە لە خەڵکی ناو کۆمەلگای بکەین کە بزانین پێشمەرگەی کۆمەڵە بەچی دەناسێتەوە. منتها ئەوەی تا ئێستا سەلما و بیندرا و ئەمنیش پێم وایە دەکرێت بنیادەمی شاعرەیان پێ بکە کۆمەڵێک شتن ئەساس داستن پێشمەرگەی کۆمەڵە وەک هێزێکی نوێ، وەک هێزێکی تازە، وەک بیر و باوەڕێکی تازە دێتە ناو ساحی خەڵاتی سیاسی لە کوردستانەوە کە فەرق و جیاوازی دەگەڵ هەموو ئەوە ڕەوەندە هەیە کە تا ئێستاکانە بووە. بۆیە لە هەر بابەتێکەوە دەبێت ئەو خەریکی نەواوەری بێت، خەریکی خۆپیشاندانێکی تازە بێ، جێخستنی فەرهەنگ و سنەتێکی تازە بێت لەو بابەتەوە. لەم بابەتانەوەی کە بە فەرز تا ئێستا ممکنە هەمیشە وا تەسەور کرابێ کە هێزێکی نیزامی کە پێکدی ئەو هێزە نیزامی هێزێکە لەسەرەوەی خەڵک. من تا هێزی پێشمەرگەی کۆمەڵ ئەوەی بۆ خۆی بە ڕسمیت نەناسی، هەمیشەوەی بۆ خۆی بە ڕسمیت ناسی و شان بەشانی خەڵکە دەڕێزی خەڵکدایە هاو سەر حە دەگەڵ ئەو خەڵکە و پێکەوە مبارەزە دەکا و لە زانستی وان کۆمەڵ وەردەگری و ئاگاهیشیان دەکاتەوە بۆ خەبات و مبارزە. ئەمە یەکێک لە تایبەتی مەندیەکانیەتی کە دەگەڵ رابطەی دەگەڵ کۆمەڵگا و دەگەڵ خەڵکی ناوجانی ئەفەرقی و مەسەلەن یەکی دیکە لەو تایبەتی مەندیانە گە چاود لێوێ بەرخورد بە زیندانیانی سیاسی و ئەسیری جەنگیە. یعنی ئەو سونەتانی کە پێشمەرگەی کۆمەڵە هێنایە ناو ئەو مەیدانەوە شاهێکی بە ئەرزشت لە ئیحترامێک و جایگایەکی وەک ئینسان بۆ ئەسیری جەنگی داندرا لە کوردستاندا شتێکی غەریب بوو و هەمیشە دایم ئەوە قازانجیشی بۆ ڕەنگدانەوەی بووە. زۆرێک لەو خانەوادانی کە هاتوون لە کوردستان بینیویانە کەسی ئەسیریان کوڕی ئەسیریان برای ئەسیریان لە ئەسیری جەنگیە لە زیندانەکانی کۆمەڵەیە، بەڵام وەختە قسەیان دەگەڵ کردووە و ئاگادار بوون لە ڕفتاری پێشمەرگەی کۆمەڵە هەڵزووکەوتەکانی لەوێ بوو چۆن بۆ دەگەڵی تەسیری ناوەتە سەریان و وەدە دواییشدا چوونەوە قەدردانیان کردووە و سوپاسیان کردووە لە پێشمەرگەی کۆمەڵە و لەسەر خودی ڕەوەندی فکری ناو خانەوادەکەی خۆشیان بە نەزەری من تەسیری بووە. یا هەرحاڵ دەبینین لە رابطەی مەسئول و رابطەی پێشمەرگە هەمیشە و دایم وەک سنەتێک کە لە سەرەوە ئولگو بەرداری لە ئەرتەش و لە جوزانم ئەحزابی بوەژوازی کورد و دەوجۆرەشتانە بووە، ئەمانە لە ناو پێشمەرگەی کۆمەڵەدا وەک تایبەتی مەندی هەمیشە و دایم خوان دیاری کرد، هەمیشە معلوم بوو. هەتا وەختێک دەچوون بووە ناو خەڵک لە بەرخورد بە خەڵک و ئیحترام گرتنیان و جایگا پێدانیان و هەموو ئەوانەدا خەڵک هەستی پێدەکرد کە ئەم ڕفتارە ئەو هەڵس و کەوتە ئی پێشمەرگەی کۆمەڵەیە. بۆیە زۆر نەوشتانە کە بنیادەم بیان هێنێ ئێستا بەرڕەچیان بکە. وەلی لە ئەو مەیدانەدا کە باسمان کرد تایبەتی مەندی پێشمەرگەی کۆمەڵە دەکرێت دەستنیشان بکەین و بڵین ئەوانە جزوی تایبەتی مەندی بەشێک لە تایبەتی مەندیەکانی پێشمەرگەی کۆمەڵە بوون. کار بەرزان، باشتەوای ئەو زەرورەتانەیە کە هێزی پێشمەرگەی کۆمەڵی پێکێنە ئێستاش بە قوەتی خۆی هەروە باقین. ئەگەر باس لەوە دەکەین کە کۆماری ئیسلامی کوردستانی داگیر کرد، کوردستان هەروە داگیرکراو ماوە.
اگر باس لە دەکەین پێشمەری کۆمەڵە هێزی بازووی مسلەحی خەڵکی کرێکار و زەحمەتکێش بوو، ئەوە بۆ خاتێ تەشکیل بوو کرێکار و زەحمەتکێش لە کوردستان، ئێستا شەر ئیحتیاجی بە ئەو باسکە هەیە. ئەو پرسیارە دروستە بێ لێ باشە ئەو زەرورەتانە کە باعث بوو کە هێزی پێشمەری کۆمەڵی لەسەر دروست بێ و هێزی پێشمەری کۆمەڵە چالاکی بووە کرد، ئێستا بۆچی چالاکی نظامی ناکەن؟ بۆچی چ شتێک لێرەدا زۆر بوو یا کەم بوو؟ بەبڕای من ڕۆشنە جوابی ئەم سوالی تۆ. لە کولێتی خۆی داگە چاولێکین لە ئەدەبیاتی کۆمەڵەیدام دەورەیە باز لەوە کراوە و لە ئێمە پێمان وایە مبارزەی چەکداری مبارزەیەکی ئیرادی نییە و مبارزەیەکیش نییە سرفەن بە ئیشتیا و ئارەزووی حزبێک بێتە پێشێ. مبارزەی چەکداری هەمیشە و دایم پێویستی بە شەرایتهایەکی خاصی خۆی هەیە، لە هەمووی مهمتر پەزیرشی ئەو وەزعیەتەیە کە لە ناو جامی ئەیدا ئایا واقعان ئیستقبالی لێ دەکرێت، ئایا واقعان دەتوانی تو ئەزانەکانی ئیتکا بکەیت بەوەی هێزی پێشمەرگە لە کوردستانی ئێران خەریکی فعالیەتی خۆی بێ، بتوانێت وەک دەورەکانی پێش و منتقەیەک بۆ خۆی حفزکا یا هەمیشە و دایم لە بەرز شوێنێک بتوانێت بمێنێتەوە، دەستی بە خەڵک ڕابگا، سیاستەکانی خۆی تەبلیغکە، زەربە لەو دوژمنە بدا. ئەمە ئیمکانی هەیە خەڵک لەم شرایط و ئەوزا و ئەحواڵەدا ئەو ئامادەجی هەیە بۆەوەی ئەقدامێتی ئاوا بکرێ. ئمە پێمان وایە ئێستا لە حاڵی حازردا ئەم شرایتە ئامادە نییە، بەڵامەوە بەو معنایە نییە ئێمە مبارزەی چەکداری ناکەین لە هیچ کۆمەڵانێک تۆ مبارزەی چەکداری ناکا. خەباتی چەکداری ئێمە بەردەوامە، منتها ئێستا ئێمە ئەو فرسەتە بە فرسەتێکی وا مناسب نازانین. پێمان وایە دەبێ ئەگەر لە ناو جامیعەدا ئیستقبالی لێ نەکرێ، لانی کەم پشتی جەبهەیەکی مطمئینی بیە. ئەلعانەکانی لە هیچ یەک لەو بابەتانەوە خاترجەمانی نیێمە کە پشتی جەبهەیەکی محکەم نیە بۆ بابەتەوە، مطمئین نیە بۆ بابەتەوە، و دە عینی حاڵدا شرایطێکی کە لە ناو کۆمەلگای کوردستان هەیە ئەو شرایتە ئامادە نییە بۆ ئیستقبال لە حزوری پێشمەرگە بە شێوەیەکی کە بتوانێت مؤثر بێ. ناڵێم لە سەتحێکی محدودیشدا داخوازی ویست نییە، منتها بە داخوازی ویستێکی بەشێکی کەم لە جامیعا تۆ ناتوانانی ئەو کارە مهم و خەتەرناکە بەرێ پێشێ. و دە عینی حاڵدا ئێمە پێمان وایە ئێستا مبارزاتی تودەیی و مبارزاتی مەدەنی کە خەریکە شکل دەگرێ، کە خەریکە هەروە وردە وردە دەبینین ڕۆشتا ئێوار دەبیستین لە ڕسانەکان، لە تەلەفونات و لە ئارتباتاتی خۆمان لە هەر گۆشە و کەنارێک ئاعتراضات هەیە علیه جمهوری ئیسلامی، ئاعتراضات هەیە بۆ داخوازیەکان و مطالبات تەرح دەبێ لە بەر دەرچی مەجلیسی جمهوری ئیسلامی و تا بەرکی دارەکانی و خیابانەکان بخۆ دەگرێ. خەڵک لە بەهانەیە بە هەر بەهانەیەک کە مەجال پەیداکە پێی وابێ هێندێک دەتوانێت بێ خەتەر نەجاتی بێ ئیعترازات دەکا. ئەو مبارەزەتە مەدەنیە کە بڕی خەریکە بەرەو ئەوە دەروە زیاتر خۆی تەقویەت کامە پێمان وانێ ئێستا ئەو مبارەزە مسلەحانەیە کە بکرێت لە جهەتی تەقویەتی وەدا دەبێت. پێمان وایە هەمیشە و دایم مبارەزاتێکی تودەی ئیجتیماعی دەتوانێ لە تەریقی هێزی پێشمەرگە و لە مبارەزەی مسلەحانەوە دفاعی لێ بکرێ، منتها لە شرایطێکی ئاوادا کە ئێستا ئەوەندە خۆی دیاری نەکرد و پاشەکشە لە مەدانەکاندا بە ڕژیم بکە، بە نەزەری من بەهانە بەدەستەوە دەدا بۆ سەرکوتی ئەو وەزعیەتە. بۆی پێمان وابێ ئێستاکانە لە حاڵی حازردا شرایط ئامادە نییە بۆ خەباتێکی وسیعی چەکداری لە ناوەوە، منتها ڕاگرتنی هێزی پێشمەرگە، ڕاگرتنی ئەو ڕوحیە و بە حەقی خۆزانینی چەکدارمانەوە و مسلەحمانەوەی خەڵکی کرێکار و زەحمەتکێش و ئەحزابی سیاسی، بۆ ئێمە مەسلەیەکی مهمە لە شرایطی ئێستادا و ئەوانە دەپارێزین و هیوادارین لە ئاڵوگۆڕەکانی داهاتوودا بتوانین لەم بابەتەشەوە جواب بە و شتو داخوازانە بدەینەوە. کاک بارزان، پرسیارێکی دیکەش ئەوەیە کە ئێمە لە شعارەکانماندا و لە تاریفمان بۆ هێزی پێشمەری کۆمەڵە ئەوەیە کە ئەڵێن هێزی پێشمەری کۆمەڵە جیالەوەی کە پشتیوان و جیالەوەی کە ئەبێت مبەلغ بێ، مەرەوەج بێ و سازمەندە بێ بۆ شۆڕشی کرێکاری، بەردی بناغی ئەرتشی سووری کرێکارانیشە لە دوا ڕۆژدا. هێزی پێشمەری کۆمەڵە چۆن ئەتوانێت ئەو وەزایفە بەکردەوە دەربێنێ ئەمەلیان بکات؟
من پێم وایە ئەوە تقریبان هندێک ڕبتی هەیە بە پیشێک لە پرسیارەکانی پێشوو ئەویش ئەوە یەکە پێم وا بێ هێزی پێشمەرگەی کۆمەڵا لەسەر ئەساسی بیر و بۆچوونێکی تەبەقاتی شکلی گرتووە و ئێمە پێشماوانە مبارەزەی تەبەقاتی و خەبات بەگشتی وەزیفەی سرفەن حیزبیە و پێمان وایە خەڵکی کرێکار و زەحمەت کێشن دەبێ خۆیان هاندرێن و بێنم مەیدان و قۆڵ هەڵکن بۆ دیهێنانی حەقی خۆیان و ئێمە عەقیدەمان بەوەیە کە لە دوا ڕۆژدا ئەو حادیسەیە دەقەومێ جا درەنگی ئازوو بۆیە هێزی پێشمەرگەی کۆمەڵە هەم بە و ڕوحیەوە دروست بووە وەک هەم بە و ڕوحیە دەبێت ئیدامە بە خەباتی خۆیدا بدا کە ڕۆژێکی خەڵکی کوردستان هەستا بۆ خۆی تەسمینی گرت بۆ ئەوەی کە مبارزەیەکی جدی بکە پێویستی بە ئەرتەشێکە پێویستی بە ڕێکخراوەیەکە کە قودرەتی دیفاع و تەعارضی هەبێت ئەو هێزەی کە ئەرتەشی سووری چینی کرێکاری پێدەکوترێ لەو کاتەدا پێشمەرگی کۆمەڵە مانعێکی لە بەردمی نیە بۆی دەگەڵی تێکلااو بێ بێ بۆ هێزە تەبدیل بێ چونکە ئێمە سەرکەوتنی حیزبیمان ناوێ سەرکەوتنی کۆمەڵاتیمان دەوێت سەرکەوتنی تەبەقاتیمان دەوێت سەرکەوتنی تەبەقی کارگەرە کە پێمان وایە دەتوانێت جواب بنیازەکانی بەقێ ئەقشاری جامی عش بداتەوە و ئەو بۆ پێکەنانی ئەو هێزە حتمەن حتمەن دەبێت عمل بکە و هێزی پێشمەرگەی کۆمەڵەش بەشێکە لەو ئەرتەشە ئێستا کە ئەو حرکەتە وجودی نییە و ئەم تشککولە وجودی نیە هێزی پێشمەرگەی کۆمەڵە هێزی پێشمەرگەی کۆمەڵەیە من تا هێزی پێشمەرگەی کۆمەڵە و کۆمەڵە منافعێکی جیاواز لە منافعی تەبەقی کارگەریان نیە منافعێکی جیاواز لە منافعی خەڵکی شۆڕشگێر و زەحمەت کێشیان نیە لەو مبارەزاتەدا بۆیە پێمان وایە یەکێک لە بەردی بناغە و لە هەستە ئەسلیەکانی سبینی ئەرتەشی سووری چینی کرێکار و زەحمەت کێشی کوردستان دەتوانێت هێزی پێشمەرگی کۆمەڵە بێت کاربارجە من پرسیارێکم نییە ئەگەر خۆتان لە ئاخرا شتێکتان هەیە بۆ ئیزافەکردن فەرمول لە خزمەت لێ منیش هیچ قسەیەکی کەم نەماوە و دیسانیش ماندوو نەبین لە ئێوە دەکەم و هیوادارم بە ڕوحیەکی گەرم و گۆڕەوە بە پێشوازی سیویەکی خۆردات ڕۆژی پێشمەرگەی کۆمەڵەوە بچین و هیوادارین ئەو سەربەرزیە بمێنێتەوە بۆ هەمومان کە بتوانین لە ڕۆژێکدا جێژنی گەورەتر بگرین لە بابەتەوە زۆر سپاس بۆ بەشاریکە بینەرانی ئازیز زۆر سپاس پێوەش تا ئێستا لەگەڵمان بوون و تاوکو بە یەکگرشتنەوەیەکی دیکە شاد و سەرکەوتوو بن